شەڕی داعش و قەیرانی دارایی تەنها بۆ ماوەیەک توانیان کێشە ناوخۆیەکانی یەکێتی لەسەر پەڕەی ڕۆژنامە و شاشەی تەلەفزیۆن دوور بخەنەوە، سەرباری بەردەوامی شەڕ و توندتربوونی قەیرانەکان و زیادبوونی ململانێی ناوخۆیی، یەکێتیش کە بانگەشەی ئەوە دەکات پڕۆژەی هەیە بۆ ئاساییکردنەوەی دۆخەکە، خۆی گیرۆدەی کێشە ناوخۆیەکانی بۆتەوە. بەشێک لە سەرکردایەتی یەکێتی کە هەفتەیەکە پڕۆژەیەکیان بۆ چاکسازی لە حزبەکەدا پێشکەش کردووە، ئومێدیان بە کۆبوونەوەی سەرکردایەتییە، ڕەنگە ئەنجامی ئەو پڕۆژەیە بڕیاری ئەو ئەندامانەی سەرکردایەتی یەکێتی یەکلایی بکاتەوە کە لە کۆسرەت ڕەسوڵ و بەرهەم ساڵح نزیکن بەوەی کە ئاخۆ لە ناو یەکێتی دەمێننەوە یان بژاردەی چوونە دەرەوەیان لە حزبەکە تاوتوێ بکەن. کەین چاوەڕێی ئەوەین وەزعی یەکێتی چاک کەین شەرت نیە دوای ئەو گروپە برادەرە کە نەگەینە نەتیجە یا بە گوێیان نەکرا ئیتر پشتی لێ بکەین و ئێمە ئاخر محاوەلە ئەکەین بۆ چاکسازی ئەگەر نەبوو ئینجا بیر لە خەیاڵ ئەختیاری تر ئەکەین و ئەوی ئەختیارەکە هەر بۆ یەکێتی ناو یەکێتیەوە قەت مومکینیش نیە لە یەکێتی جیا بووینەوە مینبەر بین هەر لە یەکێتیا بین یەکگرت یەکیش گرتن و ئێمە بەلای خۆمانەوە یەکگرتنمان پێ باشە نەک مینبەر. نامانەوێ یەکێتی بگەینە دەستی کۆمەڵێک کە نەتوانن وەک زەمانی مام جەلال ئیدارەی بکەن، ئێمە پێمان وایە ئەبێ هەموومان دەست لە ناو دەستی یەک کەین بۆ گەورەی ئەم حیزبە و ئەم حیزبە گەورە بکەین. ئەگەر ئەم پڕۆژەیە سەربگرێت، یەکێتی لەلایەن کۆسرەت ڕەسوڵ و بەرهەم ساڵح جێگرانی سکرتێری گشتی و هێرۆ ئیبراهیم ئەحمەد ئەندامی مەکتەبی سیاسی و مەلا بەختیار بەرپرسی دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی و قادر حەمەجان و عومەر فەتاح ئەندامانی دەستەی کارگێری مەکتەبی سیاسیەوە بەڕێوەدەبرێت تا ئەو کاتەی دەتوانن کێشە ناوخۆیەکانی یەکێتی چارەسەر بکەن و کاتی بەستنی کۆنگرەی حزبەکەیان دیاری بکەن ئەم شەش کەسە کە بڕیارە لە ئەنجومەنێکدا بن یەکێتی بەڕێوەببات دابەش بوون بەسەر دوو بەرەدا، کۆسرەت ڕەسوڵ و بەرهەم ساڵح و قادر حەمەجان لە بەرەیەکن و هێرۆ ئیبراهیم ئەحمەد و مەلا بەختیار و عومەر فەتاحیش لە بەرەیەکی ترن، بەڵام لە ئێستادا نایانەوێت خۆیان لەسەر ئەم بابەتە قسە بکەن. لەگەڵ ئەوەی پڕۆژەکە بە ناوی چاکسازییەوەیە بۆ ناوخۆی یەکێتی، بەڵام یەکێک لە ئەندامانی دەستەی دامەزرێنەری ئەم حزبە کە ئێستا لەناو حزبەکەیدا بەرپرسیارێتی تری هەیە لەگەڵ ئەم پڕۆژەیەدا نییە. بە زیایە ئەزانم نەک یەکێتی چاک ناکا ئەوە ڕێگا حەل نییە ڕێگا حەل ئەوەیە دانیشن کۆبوونەوەکان و ئۆرگانەکانی یەکێتی بخەنەوە سەر ڕێگای ئوسولی خۆی بڕێوە بڕوا ئەگەر شتێک هەیە گیروگرفتێک هەیە پێیان حەل ناکرێت خۆتوان بچن بۆ کۆنگرە بۆ پلینۆم بۆ بەپێی زانیارییەکانی ئێن ئاڕ تی، ئەو ئەندامانەی سەرکردایەتی یەکێتی کە پڕۆژەکەیان ئامادە کردووە، ئێستا لە جاران سەرقاڵترن و کۆبوونەوە و سەردانەکانیان بۆ لای ئەندامانی مەکتەبی سیاسی حزبەکەیان زیاتر بووە و هەوڵەکانیان بۆ ئەوەیە پشتیوانی بۆ پڕۆژەکەیان کۆبکەنەوە. نزیکەی چل ساڵە شەمەنەفەرەکەی یەکێتی بە جیاوازی و ناکۆکیەکانیشیەوە بەڕێکەوتووە، سەرباری دەیان هەوراز و نشێوی نەوەستاوە، بەڵام لەم قۆناغەدا بەرپرسە باڵاکانی یەکێتی خۆشیان نازانن دوایین وێستگەی وەستانی شەمەنەفەری حزبەکەیان کوێ دەبێت. هێمن مەحمود، ئێن ئاڕ تی، سلێمانی.